پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمێ ئەو جەنازانەی کەوا ئەنێژرێن دوو جۆرن یان قەبرەکە بە لەح دەکرێت یان شەقە ئەفەرمێ اللحد لنا والشق لغيرنا لەحد ئەوەیە کە بە ڕووی قیبلەیە بەلای پاڵایە بەلایە شەقە کرێت و جەنازەکەی تیاکەن ئەو جا خشتەکە و بلۆکەکانە نەسەری بەڵام شەق ئەوەی کە ئێستا لە قەبرسانی خۆمان لێ لە ناوڕاستا شەقێکەن ئەوەی کە ئێستا ئەکرێت ئەوەیە هەردووشی دروستە بەڵام کامیان ئەولاترە فەرمووی اللحد لنا لەحدەکە ئەولاتر و لە پێشترە ئینسانی مسوڵمان کە مرد لەحدی بۆ بکرێ و ئەمەش سوننەتی هەموو پێغەمبەرانە ئاوها نێژراون و ئەمەش بوو بە یاسایەک و قانونێک هەر کەسێک لە ئێمە وەفات کات دەبێ بشۆرێتەوە نەک بچین بیسوتێنین نەک بچین لاشەکەی لەسەر زبڵدان فڕێدەین نە وەلەقەد کەڕەمنا بەنی ئادەم بۆ ئەوەی ڕێز لە بەنی ئادەم بگرین دەبێ ئەو جەنازەیە بشۆرێتەوە جەنازەی موسڵمان دەبێ بشۆرێتەوە دەبێ بۆنی خۆشی لێ بدرێ دەبێ کفن بکرێت دەبێ نوێژی لەسەر بکرێ دەبێ بەو شێوازە بنێژرێت و ئاوها دفن بکرێت.